بەناوی خوای بەخشەندە و میهرەبان سڵاوتان لێبێ خوێندکارانی ئازیز و خۆشەویست. لەوانەی ئەم جارەدا باسی بابەتی پرێزنت پەرفێکت دەکەین، واتە ڕانەبردووی تەواو. پرێزنت پەرفێکت چییە؟ کارێکە لە ڕابردوو ڕوویداوە بەڵام کاریگەری لەسەر ئێستا هەیە. چۆنە و بابەتە دەناسینەوە؟ بەپێی ئەم یاسایانە: subject plus have و has plus past participle واتا PP کە ڤێربی سێیەمە plus complement. ئەم یاسایە لە بۆ ڕستەی ئەرێ بەکاردێ. ئەگەر بیکەینە نەرێ چی دێدێ؟ subject plus have و has plus not plus PP plus complement. تەنها وشەی not لە بۆ have و has زیاد دەکەین. بەم شێوازەش ڕستەکە دەبێتە نەرێ. ئەگەر ڕستەکە بکەینە پرسیاری چی دێدێ؟ have و has دێنینە سەرەتای ڕستە plus subject plus PP plus complement. لە کۆتاییشدا نیشانەی پرسیار دادەنێ. ئەم جۆرە پرسیارە پێی دەڵێن yes no question، واتە بە yes و no وەڵام دەدرێتەوە. جۆرە پرسیارێکی ترمان هەیە کە WH question-ی پێ دەڵێن. چۆن دەزانین شێوازی WH question-ە ئەگەر وشەی where، when، why، how ئەو وشانەمان هەبوو کە وشەی پرسن کە دەکەونە سەرەتای ڕستە؟ یاسایەکەی بەم شێوازەیە: WH words plus have و has plus subject plus PP plus complement. لە کۆتاییشدا نیشانەی پرسیار دادەنێ. ئەم جۆرە پرسیارە بە وەڵامی تەواو وەڵام دەدرێتەوە. لەسەر ئەم بابەتە چەند تێبینیەکمان هەیە. present perfect ئەم دەستەواژانەی لەگەڵ بەکاردێ: nearly، already، always، usually، sometimes، often، never، ever، just، recently، since، for، yet. دەستەواژەی already، just، nearly، recently، sometimes، always، usually دەکەونە دوای have و has لەگەڵ ڕستەی ئەرێدا بەکاردێن. زۆربەی دەستەواژەکان دەکەونە دوای have و has لە ڕستەدا. تەنها yet دەکەوێتە کۆتایی ڕستە لەگەڵ ڕستەی نەرێ و پرسیاری بەکاردێن. دەستەواژەی never واتە not لەگەڵ ڕستەی ئەرێدا بەکاردێن، بەڵام مانای ڕستەکە دەبێتە نەرێ. دەستەواژەی ever لەگەڵ ڕستەی ئەرێ و پرسیاری بەکاردێن. قوتابیانی خۆشەویست، ئێستا بابەیەکەوە چەند پرسیارێکی وزاری لەسەر بابەتی present perfect بەیەکەوە شکار بکەین. پرسیاری یەکەم کە لە ساڵی 2015 تەمهیدی هاتۆتەوە دەڵێتی: بۆشایی you ever بۆشایی on TV. وتمان دەستەواژەی ever لەگەڵ چ بەکاردێن؟ لەگەڵ ڕستەی پرسیاری کە واتە دەبێت لە ڕستەکەدا have و has بکەونە سەرەتای ڕستە. ئەگەر تەماشای بکەرەکە بکەین، بکەرەکەمان یوە کە واتە have بەکاردێ. سەیری هەڵبژاردنەکان دەکەین، دەبینین هەڵبژاردنی B و C have هەیە لە سەرەتادا. وتمان لەگەڵ present perfect ڤێربی سێیەم بەکاردێ، واتە PP. ئەگەر سەرنجی هەڵبژاردنی B بدەین، have تەواوە been past participle-ی چییە؟ بیە، کە واتە ڤێربی سێیەمە. ئەگەر سەرنجی هەڵبژاردنی سی بدەین، being ڤێربەکی ing-ە، کە واتە هەڵەیە. وەڵامی ڕاست لە بۆ پرسیاری یەکەم هەڵبژاردنی بیە. ڕستەکە چی دێدێ؟ دەبێتە have you ever been on TV. پرسیاری سێیەم: my apartment has a wonderful view and I wish I so happy anywhere else in my life. ئەم پرسیارە لە ساڵی 2016 تەمهیدی هاتۆتەوە. ئێستا با سەرنجی هەڵبژاردنەکان بدەین، دەبینین لە هەر چوار هەڵبژاردنەکەدا دەستەواژەی نێڤەر مان هەیە. وتمان نێڤەر بخۆی نەرێیە، پێویست ناکە نۆت بەکاربێ، کە واتە هەڵبژاردنی A هەڵەیە. هەڵبژاردنی B have never felt لەگەڵ بکەری I have بەکاردێ. ئەگەر سەیری ڤێربەکەش بکەین، PP-ە، واتە لەسەر شێوازی سێیەمە felt هەڵبژاردنی B وەڵامی ڕاستە لە بۆ پرسیاری سێیەم. ڕستەکە چی دێدێ؟ my apartment has a wonderful view and I have never felt so happy anywhere else in my life. هەڵبژاردنی سی لە شوێنی have had مان هەیە، کە واتە بە هەمان شێوەی have و has دەبێ فرمانی سەرەکی کە لە دوای had دێ دەبێ PP بێ، واتە past participle بێ، واتە لەسەر شێوازی سێیەم بێ
بەڵام ئەگەر سەرنجی فێرربەکە بدەن دەبینین فیل هاتووە ئەویش بەیسە کەواتە هەڵبژاردنی سی هەڵەیە ئەگەر سەیری هەڵبژاردنی دی بکەین دەبینن has never felt هەڵبژاردنی دی تەواوە بەڵام ئەگەر سەیری ڕستەکە بکەین دەبینین بکەرەکەمان ئایا فرمانی یاریدەدەری has لەگەڵ I بەکارنێت کەواتە هەڵبژاردنی دیش هەڵەیە وەڵامی ڕاست بۆ پرسیاری سێم هەڵبژاردنی بیە پرسیاری شەشەم کە لە 2020 تەمهیدی هاتۆتەوە دەڵێ چی شی بۆشایی with this company yet وتمان ئەگەر لە ڕستەدا دەستەواژە yet هاتبوو یا ئەوەتە ڕستەکە نەرێیە یاخود پرسیارە ئەگەر سەرنج بدەن لە شوێنی نیشانەی پرس خاڵ هەیە کەواتە دەبێت ڕستەکە نەرێبێت بکەرەکەمان شیە شی چی لەگەڵ بەکاردێ هازی لەگەڵ بەکاردێ ئەگەر سەرنجی هەڵبژاردنی ئەی بدەین has not working دەبینین ڤێربەکە ڤێربەکی ئینجیە past participle واتە فرمانی سێیەم نیە کەواتە هەڵبژاردنی ئەی هەڵەیە هەڵبژاردنی بی دەبینین هاڤمان هەیە هاڤ لەگەڵ شی بەکارنێت کەواتە هەڵبژاردنی بیش هەڵەیە هەڵبژاردنی سی has been worked وتمان ئەگەر یەت هەبێ دەبێ ڕستەکە نەرێبێ یاخود پرسیاری بەڵام سەیری هەڵبژاردنەکە دەکەین ئەرێیە نۆتی لەگەڵدا نیە کەواتە هەڵبژاردنی سیش هەڵەیە هەڵبژاردنی دی has not worked تەواوە ڕستەکە چی لێرێ she has not worked with this company yet کەواتە وەڵامی ڕاست لە بۆ پرسیاری شەشەم هەڵبژاردنی دیە لێرە داهاتینە کۆتایی وانەیەم جارە هیوادارم سوودم بە ئێوەی ئازیز و خۆشەویست گەیاندبێت